حکومەتی ئەڵمانیا دوای 70 ساڵ هێشتا بەردەوامە لە قەرەبوکردنەوەی ڕزگاربووان و کەسوکاری ئەو جوولەکانەی کە لەلایەن دەسەڵاتی نازیەکانەوە جینۆساید کرابوون. بەڵام ئایا بە فەرمیناسینی جینۆسایدی ئێزیدەکان دەبێتە هۆی قەرەبوکردنەوەیان؟ ڕۆژی پێنجشەممەی ڕابردوو پەرلەمانی ئەوروپا تاوانەکانی داعشی بەرامبەر ئێزیدەکان و مەسیحیەکان و کەمەنەتەوەیی و ئاینەکانی دیکەی با جینۆساید ناسا. بەشێک لە شارەزایانی یاسای نێودەوڵەتی بڕیارەکەی پەرلەمانی ئەوروپا بە بڕیارێکی مێژوویی دادەنێن و پێیان وایە بڕیارەکە بایەخێکی مێژوویی و نێودەوڵەتی هەیە. گرنگی بڕیارەکە بە بۆچوونی شارەزایانی یاسای نێودەوڵەتی خۆی لە چەند خاڵێکدا دەبینێتەوە. یەکەم، پەرلەمانی ئەوروپا بەم بڕیارە داوای لە وڵاتانی ئەندامی یەکێتی ئەوروپا کردووە هەر یەک لەو وڵاتانە جینۆسایدی ئێزیدەکان و مەسیحیەکان بە فەرمی بناسن. دووهەم، بڕیارەکەی پەرلەمانی ئەوروپا هەنگاوێکی گرنگە بۆ ئەوەی لە داهاتوودا نەتەوە یەکگرتوەکانیش جینۆسایدی ئێزیدەکان و مەسیحیەکان بە فەرمی بناسێنێت. سێیەم، هەر وڵاتێکی یەکێتی ئەوروپا دەتوانێت بەرپرسانی تاوانەکە دەستگیر بکات و سزایان بدات. خاڵی چوارەم، ئێزیدەکان بە بەشێک لە کورددا دەنرێن. بەمەش یەکەم جارە لە دامەزراوەیەکی گرنگی نێودەوڵەتیدا تاوانێک لە دژی کورد بە جینۆساید بناسێنرێت. هەر بۆیە بەشێک لە شارەزایانی یاسای نێودەوڵەتی پێیان وایە ئەم بڕیارەی پەرلەمانی ئەوروپا لەلایەک یارمەتی دەردەبێت بۆ ئەوەی تاوانەکانی دیکەی دژ بە کوردیش بە جینۆساید بناسرێت و لەلایەکی دیکەشەوە یارمەتی دەردەبێت چارەسەرکردنی پرسی کورد بەو پێی تا ئەو کاتەی پرسی کورد و کەمەنەتەوە و ئاینەکانی دیکە چارەسەر نەکرێت مەترسی دووبارەبوونەوەی ئەو تاوانانە لە ئارادایە. بەڵام ئەوەندەی پەیوەندی بە قەرەبوکردنەوەوە هەیە بە بۆچوونی بەشێک لە یاسا ناسان بە فەرمی ناسینی جینۆسایدی ئێزیدەکان و مەسیحیەکان نابێتە هۆی قەرەبوکردنەوەیان. بەو پێی تەنها لە کاتێکدا قەرەبوو دەکرێنەوە کە وڵاتێک و دەوڵەتێکە بێت تاوانەکەی ئەنجامدابێت. بەو پێی داعش تەنها ڕێکخراوێکە. لە دوای داعش هیچ وڵاتێک نییە کە تاوانەکانی داعش لە ئەستۆ بگرێت بۆ ئەوەی دادگای نێودەوڵەتی ئەو وڵاتە ناچار بکات بە قەرەبوکردنەوەی قوربانەکان. پێشتریش لە مانگی ئازاری 2015دا کۆمیسیۆنی مافەکانی مرۆڤی نەتەوە یەکگرتوەکان لە راپۆرتێکدا ڕایگەیاند بوو ئەو تاوانانی داعش بەرامبەر بە ئێزیدەکان ئەنجامی داوە تاوانی جینۆسایدە و داواشی لە دادگای تاوانی نێودەوڵەتی کردبوو لێکۆڵینەوە لە تاوانی جینۆسایدی ئێزیدەکان بکات. بەڵام نەتەوە یەکگرتوەکان تا ئێستا جینۆسایدی ئێزیدەکانی بە فەرمی نەناسیوە.